سعرەکەشی 200 هەزارە و تاقانەکەی دارەتووی. وەڵای لۆ جوانی وام لێ کرد گوتم با ناوی بکەمە تاقانی دارەتووی، حەز و ئارەزووی خۆشم بوو. ئەگەر بتەوێت ئەم پاسکیلە لێ بخوڕی دەبێت زۆر زۆر بە هێواشی لێی بخوڕی چونکە 180 مەدالیە و جوانکاری کەلوپەلی جوانکاری پێوە کراوە و دەبێت لە ڕێگادا زۆر زۆر بە هێواشی لێ بخوڕی نەوەک کەلوپەلەکان لێ ببتەوە و بشتێ. ئەمە هی کاکە شاڵاوە. کاک شاڵاو وەرە با پرسیاری ئەوت بۆ بکەم، ئەم بیرۆکەیە چۆن بۆ هات؟ یەکەم جار بەخێرهاتن کەناڵەکەتان ئەکەین. ئێ وەڵای بیرۆکەی خۆم بوو، گوتم با دووسێ توکنم لۆ کڕی بوو، مامشم گوتی وەرە لۆت تێدێخەم، لۆی تێخستم لۆی تێخستم، دووسێ ئەشیای کەم دیتۆ لۆ خۆم لە مارێمان دانابوو، گوتم دا پێشنە داکم نەویست لۆ خۆم ئەوە کرد. هەندێک شتیشم کڕیوە تەقریبەن بای 150 ها دەبێتن، ئەمنیش حەزم لێ بوو کەمەلیاتی زیاتر بێتن و هەندێک شتیش ماری خزمەکانم دایتمێ، برادەرەکانیشم دایتیانە من. باشە ئەو فکرەت لە چێ لۆ هات؟ وەڵای لۆ لەکن پاسکیلەکی تاقانی مامزایە حەزم لێ بوو، ئەمنیش چار پێنج ساران بوو لە مارێم ڕاگرت بوو، گوتم هەر ئەو بەڵای کردتۆ بامیش بەڵاو کەمەوە لۆ خودی خۆم لۆ فرۆشتنێ، ئەویش دوای ئەوهای لاتۆ ڤیدیۆکە ئەکتیڤ بوو لێرانە ڕۆیشە. باشە خەڵک داوای ئەو جۆرە ینی ئەگەر خەڵک هەیە داوا بک بڵێ من دەمەوێتن؟ وەڵای هەیە بەس ناکڕی، فشار پێ دەکەن. ینی داوا دەکا بەس ئەو پارەی پێ نادا. بەڵێ. باشە ئەمە تۆ دەڵێ بە 200 هزار دەیفرۆشم، ینی ئەو کەلوپەل و جوانکاریانە بای زیاتر نییە؟ بەرێ وەڵا زیاترە، بەزان چ برێم خودی خۆم حەزم لێیە. حەزت لێیە. باشە باسی ئەوم بکە ئەگەر ئۆتۆمبیلێکت هەبێت لە داهاتوو عین ئاوا جوانکاری زیاتریشی لێ دەدەم، لەوەی زیاتری لێ دەدەم. ئەی ئەمە لێ دەخوڕی بە خۆت؟ وەڵای کەم کەم ئەگە پێم کرێتن ڕۆژێ، بەس قورسە لە بۆ من زۆر زۆر قورسە. ئەی لەبەر کەلوپەلەکان ئەتوانی لێی بخوڕی؟ وەڵا ناتوانین لەبەر پەیدانی، ئێستا پەیدان فسفۆڕشتی پێوێن ناتوانی. ینی هەتا پایدەرەکەش هەر فسفۆڕی پێوەیە؟ بەڵێ. باشە ئەمە یەکەم پاسکیلە ئاوای لێ بکەیان هەتان بووە لە ماڵەوە؟ وەڵای ئەوە یەکەمین پاسکیلمە وام لێ کردە، بەس زۆر شت وەکی وەی نەبووە. چۆی نەبووە. ئەگەر ئەمە بفرۆشی دانەیەکی تر بکڕیەوە هەر ئاوای لێ دەکەی؟ بەڵێ وەڵا هەر ئاوای لێ دەکەم و زیاتریش تێ دێخم. ئەمە مادەم ناتوانی ینی لێ بخوڕی هەر ئێستا ئەمە بۆتە کەلوپەلی جوانکاری ینی؟ بەڵێ بەڵێ هەر خودی خۆم بوو گوتم با بچم ئاوای لێکەم و مامیشم گوتی وەرە دوو سێ شتانم وەرگرتیا لۆت و بیتن لەم پاسێکە تێدێخین. دەتەوێت چ شتێکی تری بۆ زیاد بکەی؟ گەر ئاوا ڕوو لە ڕوو لە کامێرەکە بکەی شاڵاو گیان. حەزمان لێ زیاتری تێبێخم بەس وەکی برێنەرە کەس شتر لۆ نەینێ بە خۆشم دەتان بینم هایتم لە مارێ بەس دەرم با کۆ بیتەوە زۆر بی زۆر بی زۆر بی لۆ خۆم تێ دێخم و یەکسەر جوانکارێکی زۆر یعنی ئێستا 180 مەدالیای پێوەیە. ئەوها دەبیتن. باشە دەتەوێت چیتر تێبێخی؟ وەڵای تەنزیل و ئێ ئانەی تێبێخم. ینی تەسجیلی گۆرانی و بابەتانە. ئەجە ستاندی موبایل و شتیشی تێبێخم و موبایلەکە لە جێ ستاندەکەی دانێم ئێستا گۆرانیش پێ ڕەبت کەم. ئەمە گێچیشی هەیە پێم وایە ڕاستە؟ بەڵێ بەس گێچەکە وارەکان و شتەکانی نمابوو. ئەمە ئەی خەڵک زۆر مەسەلەن کە دەیبێ دەرەوە زۆر سەیر دەکەن یاخود وەڵای هەرچیان زەق دەبیت و درەوە چیەوە دەرە ماشەڵای دێ لە مەکتەبێ چوومە مەکتەبێ پیان گوتمە ئەو کوا ڕۆیشتی کورە وەڵا ڤیدیۆی ها جوان دەکەی گوتمیان ئەوە ئەمە ڤیدیۆ بکەین بە هەفتەکەش نابێتە 100 کەی. یعنی هەواداریشی هەیە ئەم پاسکیلە؟ بەڵێ ئەڵێ. ئەمە ناوی تاقانەی دارەتووە؟ بەڵێ. باشە لە جیات تاقانەی دارەتوو بەتوانی ناوێکی تری لێ بنێی؟ ناوەڵا هەر کەسێک بکڕێتن لۆ خۆی دەتوانین ناوەکەی خۆی بگۆڕێ. بەڵام هەر تاقانەیە؟ هەر تاقانەیە. بۆ ئەو ناوەت لێ ناوە؟ چونکە جوانە؟ وەڵای لۆ جوانی وام لێ کرد گوتم با ناوی بکەمە تاقانی دارەتووی، حەز و ئارەزووی خۆشم بوو.